یانی سەعید تۆ خەڵاس تەواو قەرارت دا دەبێ ژن بۆ کوڕە بێنی؟ کچێ ئا ئا خۆ ئێ باشە قادرە. چێ چێ چیژەکە چێیە؟ کچێ ژنەکە ئەوە ڕەوف زانبێزار ئێ. جیرا ئەوە برادەرەکی هەیە ئێ. گۆتی ئەمن ئەو چیژە لە بونگۆ گەلەک باشە ئێ. ئەمنیش گۆتم وەڵاهی ڕەوف ئەمن ناوێرم کوتک و سنگی خۆ پێ دادەم. ئێ وەیە. گۆتم ڕەوف ئەمن دەچم تاقیبەکی دەکەم. ئێ وایە وایە ئوسوڵە دەبێ بچین تاقیبەک بکەین. وەنیە؟ گۆتی ئەوجە ماریان لەو کۆرانەیە کۆرانەکەی نیشان دایمە. گۆتی ها ئەو دەرچێ هەوە ئەوجە دەرێم ژنەکە ئەمە بچین لەو کۆرانەی تاقیبەکی بکەین بزانین ئەو مارە بە کەلکەمە دێن یان نا. چونکە لۆ ئەمە سبەینێکە ئەو چیژەی بخوازین. بەخۆ دەزانی کوڕەکەی مە بڕەک فەقیرۆکەیە. گێلۆکەیە برێ. ئێ سبەینێکە ژنە زار بی لەسەری بەخودا هەری دەخەرەتێنی و ئەمەش زگمان دەسوتێ. ئەرێ بەخوا. کوڕەش توشی غەرەتی دەبیتن. ئەرێ وەڵا هەر دەشمان خوا ئافرەتەکەم. وەنیە؟ دەبێ شارەزای بین بزانین کیژە کێیە، بابی کێیە، دایکی کێیە، برایەکانی کێن، بەخۆی چ ئافرەتێکە، هارە، ناڕەحەتە، باشە، چاکە، خراپە، جوانە، ناشرینە، دەبێ پرسیارێکی لێ بکەین پێش ئەوەی بچینە داخوازی. وەڵاهی قسەکەت جوانە ئەوجا دەرێم ژنەکە لۆ گاسی کوڕەکەمان نەکەین پێشی برێین با دری خۆش بی برێین دەچین تاقیبەکت لۆ دەکەین دوعا سوتفەیە برێ ئەنگۆ چوون بە منتان نەگۆ گۆتی نامەوێ. وەڵا دەبێ هەموو شتێک دەبی ئێوە نیە؟ گازی کەم. ئەرێ وەڵا گازی کە. بەکر! ڕۆڵە بەکر! ئا دایە ئا. دەوەرە ڕۆڵە گیان دەوەرە دایکت لە دەوری سەرێ گەڕێ وەرە بابە ئیشی پێتە. بەکر کوڕم ئەوە لۆیە داکت گاسی کردی ئەوە ژنەکمان لۆ دیتەوە گۆتمان دەچین تاقیباتەکی دەکەین ئەگە ئاقرمان بگری لە بۆت دەخوازین. ئەوجە تو چی دەرێ یەعنی ڕادەیە ها ئی کورە کوڕم ئەتو هیچ شەتڵی ئێ کورە دە بڕە خۆ تورکە وەڵا دەرێ بە من کەر و عارەبانەی کەتی ما خرابە لێ وەڵا ئاخە سبەینێکە دەرێ دەپرسن ژنەکە ئەوانیش دەپرسن دەرێ دەرێ کورە سەعیدێ کورە دەرێ کاکە کورە سەعیدی شڕ وڵا. وەڵا دەڵێن کوڕی سەعیدی ئەوەندە عاقڵ ئەوەندە تێگەیشتووە ئەوەندە لەسەرە خۆیە دایکی لەبەری مرێ. بەکر یەک بەکر بەخوای دەرێی ناسکە ناسکە نانە مەقسەدم بەس نشی دەرێ کەرە نەمامە ئێ بەخودای پێی قایل نەبیتن خوا غەزەبی لێ دەگری ئەجە پیا ئاوا مەقسەدم کوڕم ئەوە ئەمە دەڕۆی ئەتو ئاگاکرد لە ماری بی ماری بە جنێلی ها ئەتکەش دێنەوە ئەمە دەچین تاقیباتەشی دەکەین ئەوە مارەکە تەعریفیان لۆ کردنە ڕەوف تەعریفی لۆ کردن مە دەچم لە کۆرانێ لە جیرانەکان دەپرسم. ماری کێیە؟ ئەمن نازانم جارێ بەس ڕەوف گۆتی ئەو مارە هەوە دەچین ئەمە جارێ ناچنە مارێ چیژێ دەچین لە جیرانەکەی دەرێن ئەرێ ئەو مارە کوە ئەگە گۆتیان باشە. باشە باشە. ئەی کوڕە کوڕم ئەتو لەو گۆڕێ کێ رام دەرێی باشە جارێ ئەمە نازانین ئەگە باش بوو لۆمە بەکەلە کار ئەوە خێر عەلە خێر ئەگەریش خراپ بوو دەستە خۆمان لۆ دەکێشن و لۆ توشی بەلای. زۆر باشە بابە گیان. دە بڕۆ کوڕم بڕۆ لە دایکە لە سەدەقەی سەرێ گەڕێ بڕۆ بسکێ لە ناو ماڵەکەم دە ئەو قاپانە بۆ داکە بشۆ تا دەچم پرسیارێکی ئەو چووڵەیە باش بە قوربانت بۆ خێر قوربانت دەبم دە هەڕۆ. چەندی پێ خۆش بوو. بەخودای ژنەکە ئەمن دەرێم لێ ئەو کوڕێ مە هەم کوڕە و هەم کیژە. هەموو شتەکە. یانی شمارشمان لۆ دەکا ئیشە دەرێشمان لۆ دەکا. دە بڕۆ بڕۆ پێشم کەوە بڕۆ بڕۆ. ئێ ئەوجە دوایێ جونیان دا؟ ئەدی ئەوی بە منیان کرد بە کەسیان نەکرد. لەسەر چ بلێ؟ لەسەر چ؟ لەسەر مریشکەکی. چیە مریشکی مەجزوبی حەوشەی مە. ئەوجە چیان کرد؟ یاخوا کو دەڵێ مریشکی گۆ بێتە ماڵی مە. یەعنی مریشکەکە ڕێی بزر کردە دەستە حەوشەیان یەعنی چیە؟ چیە لەوان بپرسە چیە؟ دنیایە لەسەر من هەر لێ هەڵگرت. گوێ مەدە دەزانی چیە؟ چیە؟ ئەتوو ئاگات لێیە ئەمن کوو وەم کردیە ئەو کچەیان بە خت ڕەش بی هەر ئەوەی دێتە داخوازی وەها دەیشچێت بەوە کابرا دەچی نیە هەفت شتکەیان نایەتەوە لە ماڵەوە شەرتی لە شەرتی خوای دەبی ئەو کچەیان ئەوە بە بەخت ڕەشی لە دوڕ ژۆرێ بمینێ. زۆر چاکە قسەکی زۆر جوانە لە منیش بپرسن بەخۆم دەزانم چ دەلێم کوو کوو دەلێ وەهای لێ دەکەم وەهای لێ دەکەم هەر دەیکەمە سیانی ڕەش. موختاریشم تێگەیاندیە وت کاکە ئەو مالە خەراپە برام وتی یەک مەزبەتەی بینن ڕاست وە دەکەن لەوێ نەمێنن. وتم بچم مەزبەتەی حازر کەم. هەستە دەرکەی ڕاوە بخۆم ڕاوە بەخۆم بچم نەخۆ ئەوانە بن نەخۆ فشە فشێ بکەن. دە هەستە منیش ماسی حەی بینم دەیان دەم بە ماسی حەی. نا نا ماسی حەی چە توش. دەبڕۆ دەبڕۆ. ئێ ئێ. کەس نەبی. ئێ ئێ. لەسەر خۆ با بە قەپۆزم بشکا. سلام علیکم. سەرچاو. وەڵاهی ئەوە هەندەک ئیشمان هەبوو. ئێ فەرموو. وەڵاهی گۆتم نەچینە ژۆرێ بچینە ژۆرێ. وە بابە چی ئیشێ لە پێشت کردگە لۆی دەبێ ژۆرێ. وەڵاهی ئەوە ئەرێ ژنێ دە وەرە پێشە توو. سلام علیکم. سلام سەرچاو. کوی برای من باشی؟ باشی براژن. خۆش بی یاخوا سەلامەت بی. سەرچاوم ئەوە فەرموو. لۆ ئیشی خێرێ هاتووین. ئێ لۆ ئیشی خێرێ فەرموو. ئەوی ڕاستی بێ دراوسێیەکتان هەیە. کێ ها؟ ئا دراوسێیەکتان. ئەو جیرانە تا ئەو جیرانە. ئەوەی سەیارە ئۆپڵەکە لە پێش دەرکانە؟ وەرنە ژوور. ئەوە هاتووینە پرسیاریان دەکەین. وەرنە ژوور، وەرنە ژوورێ لە پێش دەرکەینە. وەرنە ژوور، وەرنە ژوور. هێواش بابە هێواش. یاخوا بەخێر بێن. دەرێ سزممان دەکەی. کچە کورسی دانێ مێوانمان هاتیە. فەرموو فەرموو. سەرچاوم سەرچاوم بەخێر بێن بەخێر بێن بەخێر بێن. فەرموو فەرموو. فەرموو فەرموو کاکە فەرموو فەرموو فەرموو. فەرموو فەرموو. فەرموو یاخوا بەخێر بێن سەرچاوم فەرموو. سەرچاوم. فەرموو فەرموو فەرموو. یاخوا بەخێر بێن. سەرچاوم کوی براجم باشی؟ خۆت سەڵامەت بی باشی؟ دەستت ماچ دەکەم. یاخوا بەخێر بێن کچە ئەمرت درێژ بێ یاخوا. ئەوە مالە چ گەلە باش دیارە فەقیران. خوش بی یاخوا بابی. وەرێرە وەرێرە ئەوە ئەوە چیچی گەورەمە. خوا لە دنیا ڕەبی. یاخوا بەخێر. بەخێر بێ سەرچاوم. ئاوەدانتان کردەوە. خوا عافیە یاخوا. خێر بی ئیشاڵڵا. سەبر بهێنە خوا سترمان کە. یاخوا بەخێر بێ. خوا عافکە یاخوا. دەرێم ئەمن ناوێتم نەزانی. ئەمن عەبۆ بە ناوم عەبۆیە. ئەها کاک عەبۆ. کاکە. ئەمنیش ناوم سەعیدە. سەرچاوم کاک سەعید. ئەوە هەر بەبێ ئەولا ئەولا ڕاست هاتین لە دەرکەماندا. سەرچاوم. چونکە ئیشی خێرێ یەعنی ئەوەی ناوێتن ئەمن ئەولا ئەولای بکەم و ئیشی خێرێ هاتین. ئیشی خێرێ. ئا. سەرچاوم بەخێر. سەرچاوم بەخێر بێ. ئیشی خێرێ. ئیشی خێرێ. سەرچاوم ئێ فەرموو. ئەوە خولامکارەکی تومان هەیە جا عەیب بووە. خوا عەمری درێژ کە. ئا. ئەرێ یەک دەقە. ئەرێ نوێژی عەسرت کردیە کچێ تو؟ نا جارێ. هەستە نوێژی بکە هەستە. دڕاوە بزانم چی ئیشی خێرێ. ئەمن نایەنم یەک نوێژم لە دەست بچی یەک نوێژ. ئەی ڕەحمەت لە دەعک و بابت بەڕاستی بەڕاستی ئیلا ئەوە بە کەلکمان دێت. ئەدی کو ئەدی کو. ئا دەرێم ژنەکە زۆر بەدینە. زۆر زۆر دیارە قسەی ڕاستمان ئەوجا ئەوە خێزانمە. سەرچاوم براژم بەخێر بێی. سەلامەت و خۆش بی. ئەوجا ئەو مارەی جیرانتان ئا چیشەکی عازەبیان هەیە. ئەها ئێ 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 زانیم ئێ. ئا ئەوجا بە کاک عەبۆی بلێن ئەوە لە بۆمەیان دیتیتەوە عەلەساس ئەمە ژن و ژنخوازی لەگەرەوانە بکەین. گۆتم با بچین لە جیرانەکیان بپرسین ئەنگۆ شارەزاترن لەمە بزانین کووە و کوو نیە. بەڕاستی ئەمە مارەکی فەقیرن وە نێژنەکە. ئەرێ وەڵڵا. دەستمان بە کرایە خۆمانوە گرتیە بانەبا وە نێژنەکە. ئەرێ وەڵڵا. کوڕەکەشمان بەخودای بەخودای ئەوەندە غەریبە ئەوەندە غەریبە یەعنی نیە مێشی لە دەی خۆی ناکاتەوە توخوا وە نێژنەکە. ئەرێ وەڵڵا. ئاه ئەوجە لۆ ئەو عارەی هاتینە. بەس دەرێ ئەنگۆ خۆتان لە چۆلێ دیتیتەوە. لۆ. لۆ. ئێ خوشکی خۆم ئەنگۆ کچ نەمایە هاتین لە ئەوەی دەگەڕێین. هەیە ڕۆ پیاوەکە ئەچیو. خێر بی شاڵڵە. ئەوە ئەو کچە معەدەلی خوای لەسەر بانیە. کۆتر بازە کۆتر بازە کۆتری دەگری و دەفرۆشیتن لە مەیدانێ. کیژەکە ئەدی چخارەش دەکێشی. یاڕەبی خوایە بەخۆت دەزانی شتەکە حەقە دەبی وە بڵێن وایە نا. گوناحە. وەڵا خێرتان دەگاتێ ئەدی لۆ ئەمە خۆمان هاویشتە مارینگۆ. باوەڕت هەبی باوەڕت هەبی زۆر جار لە پێش دەرکەی ڕادەوەستی بەوێ تێدەپەڕم هەر لە بۆ وەکی بلێی لە بۆ وەکو ئەوەکی دەلێ ئەرێ زەحمەت نەبی جغارەکت نیە بمدەیە جغارە جغارەم لێ بڕایە ئەو کچە. بزانە. ئەوە ژنەکە. سەعید. وەڵاهی ئەوە دەرێم دەرێم چابوو چابوو تێنەکەتین. شاعیری خوای. ئەوە ئەوە دیارە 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 خوا ڕوحمی بەمە کردی ئەمە تووشی ئێرە بوون هاتین پرسیارمان کرد. کاک سەعید. خوا ئێمەی خۆش دەوێ ئەو بۆیە. کچە دیتێ چەند مندارۆکەیە. ئێوەیە ئەرێ وەڵا. چیژم کچەکی چەندی بلێی خەراب نییە؟ ئەئ زۆر خراپە یەعنی کەس لێیان ڕازیە؟ ئەئ فەقیرەی هەمووی قسەیە بەس زمانەکەی تەواو نییە. ئە ئەرێ وەڵا. وەڵا ژنەکە یەعنی منداریش دەزانی ئەوانە خراپن. ئەوی ڕۆژێ لە تۆپانێ بەشەڕاتبوو. کێ؟ کچەکە. ژنەکە، دەرێم ئیلا نیە ئیلا دەبی ئەمە نانەکمان بەخێر دایتە چ فەقیرەکی خوا ئاوڕی لەمە دایت و ئەمە توشی ئەو مارەیە بووین ئەگەر نا ئەوە بەحسی تۆپ تۆپانی و کۆتربازی و نازانم چ یەعنی ئەگەر ئەوە بایێ ئی وەڵا کوڕی ئێمە گۆل گۆلانی نازانیتن بە قورعان سەرمان دەچوە قوڕێ. کوڕی دنیا بەسەرم سەعید بەو خوایە ئەمن کە هەر هاتینە ژوورێ لە دەرکەماندا هاتینە ژوورێ یەکسەری یەک سەبرم هێنا پشمیم زانیم شتێک هەیە خودای ئەمەی خۆشەوێ ڕەحمانی پێ کرد بە خودای بەس نیە ئێستا زانیمان ئەگەر پاش ڕۆژمان زانیبایە ئایا ڕۆ خۆ سەعید حای سەد ساڵمان دەچوو. ئەرێ بە قورعان ئەوجا ئەو پێکژنیە تو نیە ئەتوو دەزانی چەند خالیس و موخلیس و خاوێنی کچێ لۆیێ نیە شەقاو بە شەقاو نیە ئەتوو چتی دەزانی خوا دەنیتە پێشت پێی دەقژی یان ساتمەی دەکەی چەند جار شتی ئەوها بووە ئەوجا ڕاوە بزانین چیت خوا لە دڵمی ناوە خوا لە دڵمی نام دەزانم. ئێ درت پاکە ڕاوە بزانین چیت کەشەیە. با تێبگەین. ئێ کاک عەبوو. ئە وەڵا وەڵا یاڕەبی خوایە بەخۆت دەزانی ئەم بەس حەقەتەکەی دەرێم حەز ناکەم ئەو مارە فەقیرە توشی مشکلەکی گەورە بن وەنیە حورمێ؟ وایە وایە 24 سەعاتی خوای لەسەر بانێیە ئەتو بەس جارەکەی شەو شەو دێتە خوارێ. ئەتو جارەکەی دی نەهاتی بە منت گۆ گۆتت مۆبایلەکی لە دەست بوو هاتبوو دەیگۆ ئە بزانە ئەو نامەیەم لۆ بخینەوە بزانە چیە هاتیە. بەرێ واللە ئەوجە چ نامەک نووسرابوو چ نامەک. ئەوجە چ شتە چیتکە هەتا ئێستە نیە تەقریبەن 40 50 بەس هەرامەی هەیە سیم کارت. سیم کارت. ئەو ڕەقەمەی دەگۆڕی ئەویت کە دایەتە سەری ئەو ڕەقەمەی دەگۆڕی ئەویت کە دایەتە سەری یعنی کچەکە کچەکە بەرەڵایەکە بەرەڵایەکە ماوەکانت کە بە بابی دەگۆ ئیلە دەبی تەکسیم لۆ بکرێ من دەبمە سایەق تەکسی تەکسیش دەکەم. بە خودای کاکە ئەو شتۆکانە لە کنەمە نییە. دەستە سینەمەش لەگە برادەران دەستە سینەمەی. ئا ئەوجە چ ئێرەی خۆی کوتیە ئێرەی خۆی ڕسمی بازەکی لێ کردیە. لێرەش نووسیتی ئاخ دونیا. ئاخ دونیا. کاکە خوا خێرتان بنووسی یاڕەبی. دانیشن چێوە چایەکی چێوە دەچن. وەڵاهی ئەم قەلبەکەم تێک چوو. لۆ لۆ. وەڵاهی نییە هیچ کە تەعەمول ناکەم. وەڵاهی برا ئەمن گەلەک مەمنوونم خوا خێرتان بنووسی. ڕوو سپی بی براژن. ئامین ئەجمەعین. وەڵاهی ژنێ ئاستە با بڕۆین ئەمن قەلبم تێک چوو. سەعید بۆ خۆت دڵت ئەوەند کوکارەیە بەخوا گوێت لەو قسانەش بوو ئەوەندەش نامینێ قوڕی دنیا بەسەرم بێوەژن پۆشم نەکەی سەعید. هەستە هەتا جەڵتە لێ نەدەم دەرێوە دەستە سیمەنە و میمەنەی. هەستە. سیمەنە نا نا ئێدە دانیشن چایەکی بخۆن. ڕەبی ئاوەدان بێ ئەرکمان خستە سەر شانتان ماڵتان ئاوا بێ یاخوا. فەرقی نیە ماڵی خوشکی خۆمانە نا بابا ماڵتان ئاوا بێ. یانی ئەمە حەقەتەکەمان گۆ چکە ئەخوا لەسە سەرانە ئەمن سەرم بچی نوێژم ناچی. ژنەکە هەستە با بڕۆین ئەم قەلبم تێک چوو. ئێ دانیشن چایەکی بخۆن. دانیشتبوون نیوڕانی لێرە بان. ئاوەدان بێ فەرقی نیە بە قوربانە دەچینەوە. چیە تو دەڵێ وەزع تەواو نیە بتگەینمە خەستخانەی؟ ڕەوفزان بێزا خودا قەسەتم لێ بی بۆچی ئەو مالە لە بۆ ئەوە بەخۆی بەخۆی نەخۆشی ئەوەی هەیە قەلبی هەیە دڵی تەواو نییە بەخوا گوێی لەو قسانە بوو قوڕی دنیا ئەوە خزمی ڕەوف زان بێزاریە؟ ئەدی ئەو گۆتێم گۆتی خزمی وەرە بابە ئەوە ڕەوف زان بێزار ئەدی بەخۆی لۆ کوڕی خۆی مارەی نەکرد حەفتەشی پێ نەبرد ڕاست و تەراقیان دەگۆتیانەوە بە کەرجمە نایێ ئەوە سەعید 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 قوڕی دنیا بەسەرم بێوەژن پۆشم نەکەی سەعید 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 چ زۆرە چ زۆرە چ زۆرە سەعید. یاخۆ بەخێر بێ سەرچاوم یاخۆ بەخێر بێ. ئەوە ئەوجا سەعیدە سەرەخۆ سەعید. ئەوجا ئەوە براژن ئەمن لەبەر ئەو ماڵەی حەز ناکەم ببینن لەگەرتان نا. ئێ نا برام ئەوە پیاوەتی خۆتان لەگەڵ ئێمە کرد خوا خێرتان بنووسێ یا ڕەبی. بەس مەوزوعەکیش مابوو ئەویش بلێم حەز ناکەم لە بلێ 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 لە دڵت نەمینێ. ئەرێ بەخوای ئەوها دەکەم هەتا دەمری ئەو کچە دەبی بەختی ڕەشکەم باشە ئەوا لە بۆتان دەکەم دەهێنم چیشتان مێردی بکە بڕژێ بڕژێ بە کەشکیش نەبی. سەعید چ بوو سەعید سەعید چی گوت؟ قوڕت بەسەری چ بوو سەعید سەعید ئەی ڕۆ سەعید ئەی هاوار خەڵکینە ئەی هاوار مام سەعید مام سەعید ئەوە چ بووە خێرە؟ ئەو لۆ بەربیەوە مام سەعید. کورە کاکە تۆ چت بە ئێمە کرد؟ یا ئەڵا یا ئەڵا. ئەی هاوارم چ بووە چ بووە مام سەعید؟ تۆ چت بە ئێمە کرد؟ کاکە چییە برام؟ کاکە برێم چ بووە؟ چ بووە چ؟ کورە ئەوە لەگە پیرێژنێ هاتین. ئەوە ڕەوف نییە ڕەوف بە ملی شکای ژنی لە بۆ دیتینەوە ئەو مارە گۆتی ئەوە ناسیارە چ خۆمانە خزممانە چ ژان حازەبە گۆتی هەر لۆ خۆتان داخوازی لێ بکەن و دەتان دەنێ. چیا مار ئەو مارە؟ ئەو مارە جیرانمە؟ ئا کورە ئەو مارە هەو گۆتی ئەو مارە ناسیار و خزمی خۆمن. عەلەسا ژنی لۆ دیتنەوە ئەمنیش گۆتم با بە جێلاتی نەچین خۆ پێدا بدەین بچین لە مارەکی بپرسین ئەوجە بچینە پێش وەڵا هاتین خوا ئەو شەنسێمە ڕاست تووشی مارێ کاک عەبۆی بوون خوا چیان ئەو عەبۆیە؟ ئەرێ وەڵا ئەو عەبۆیە خوا خێرێ بنووسی. کورە وەڵاهی ڕاست و ڕاستی پێ گۆتین چا نەبوو هەندە قسەی کرد کاک سەدۆ ڕاستی چۆکم ڕاشکا کورە گۆتی کۆتر بازە و دەستە سیمەنە و میمەنەی و ئەمن هەندە شتی گۆ ناگۆترێ نا. کورە وەڵاهی مام سەعید ئەو عەبۆیەت دیتیە ئەو وەعدی دایە سێ بە سێ تەراق خواردیە قسەی ڕاست نەکە بەس درۆی دەکە باوەڕ بکە ئەو مارە مارەکی ئەوەندە باشن ئەوەندە ڕێک و پێکن شت نەبیتەوە. کورە کاکە عەلاساس ئەو مارە ماڵێکی موسڵمانن متدەینن زۆر بە دین و زۆر ئەوەنە هەر بسم اللە یەک و قسەیەک لا الە الا اللە یان دەگۆت نوێژمان نەکردوە و نازانم چ ئەی کو یەعنی بوختیانیان بەو ماڵە کردیە؟ کورە مام سەعید وەنیە بەخودای وەنیە. عەبۆ لەگە ئەو مارەی جیرانمان بەینیان نیە کاکی من دوای ئەو کابرایان بە ژیانی نەتیە نێژ چی بکە باشە ئەوانە بەینیان نیە لۆ بەختی کچەی ڕەش دەکەن.